پێش ئەوەی دەست پێ بکەین لەگەڵ بەشێک لە هاوڕێیانمان لە کامێرەمان ئێمە پێش بەرنامەکە بۆ خۆمان گفتوگۆیەک ئەکەین گفتوگۆیەکی هاوڕێیانە بەسی باسی کەسی ڕۆقایممان ئەکرد کەسانێکن ڕۆقایمن بە هیچ شتێک لە کوردەواری خۆمانە پەرژینێک بێم قسەیەک دەڵێ بە هیچ قسەیەک تەڕ نابێت هەر قسەیەکی بۆکی وەکوایە نەبای بینی بێ نەبای بینی بێ نەبارن بەسەر خۆیان ناهێنێ و کەسان مەسەلەن قسەی لەم گوێوە بۆکەی لە گوێی ڕاستیەوە دەرە با بڵێن لە چەپێوە دەرەچێتەوە یانی هیچ وەڵا هەیە هەر ناچێتە گوێی ڕاستیشیەوە هەر بە خەیاڵیان نایە قسەکە وەری ناگرێت تا لەوی تریانەوە بچێتە دەرەوە بەس من قسەکەم. من قسەکە یانی هە- بۆ هەموو کەسێکی یەکەم تۆ بڵێ ئەم کەسانە خۆیان درک بەوە نەکەن کەوان منیش ئەو زۆر کاتێک پرسیارە لام. یەکێ قسەت بۆکە هەر بەڕاستی من یانی لە ڕووی زمانی جەستەوە ئێمە کابین بە پێشکەشکار بەشێک لەو ڕاهێنان و وانانی کە ئەخوێنین پێوترێ زمانی جەستە تۆ بە زمانی جەستە چۆن لەگەڵ بەرامبەرەکەتە دوێی بەڵام شتێکەی زۆر زۆر سادێ من دەمەوێت لێرەوە باسی بکەم کاتێ قسە بۆ کەسێکەکەی ئەگەر وتی م م سەیری نەکردی سە تۆ قسە بۆ من بکە بە دڵی خۆ قسە بۆ من بکە هەر دەڵم م م کە سێرن م. کە سێرم نەکردی یانی بابەتەکە واتە بەلاوە مهم نییە. نەک بابەتەکە خۆشتم بەلاوە مهم نییە گرنگ نییە بۆ من تۆ چی ئەڵێی تۆ کێیت؟ با ئەمە بکەینە دەستپێکی ئەوەی کە نەبینە هۆکاری وەڕسبوونی بەرامبەرەکانمان. کاتێک کەسێک قسەیەکت بۆ ئەکا ئەگەر قسەکەی بۆ تۆ مهم نییە بۆ تۆ گرنگ نییە من ینی ئەوەش ئەڵێم لە کۆمەڵگەی خۆمانە خۆشببختانە هەندێک جار ڕێز لە سەر بنەمای هەموو شتێکە لەسەر و هەموو شتێکەوە ڕێزەگرین لە یەکتر هەندێک جار لەبەر ڕێزیش بێ گوێ لە کەسانێک ئەگرین بەتایبەتی کەسانێک لە خۆمان گەورەتر بن پسپۆڕێکیانە بێت بوارێکیانە بێت بەڵام ئەم قسەی من کایکەم زیاتر لەسەر هاوڕێ و هاوپیشەکانە ینی زۆر جار کاتێک کە قسەت بووەکە ئێدە جارێ دوو سێ ئەگەر هەروتی ئەم تێبگە وایە یان گوێی نیەتی یان جار بۆ نمونە باوەڕکە هیچیان شتێکی گێڕایە وتی لەم ڕۆژانەیە هاوڕێکمان وتی بابە کێشەم هەیە لەگەڵ تو وتی پێی وتی کێشەم هەیە لەگەڵ کەچی ئەوەنە ڕووقایم بووە کەسەکە هیچ بەسەر خۆیان نەهێناوە هەندێک جاریش ئەو عەساب ساردێتیە ئەڵێن دڵیان پاکە ئەو کەسانە زۆر کات کە هیچ ئەوەی بەسەر خۆیانە ناهێنن بەخوا زۆر زۆر تایبەتمەندێکی گرنگە ئەگەر لە کەسێکا بتوانێ هەتبێ سا من ناتوانم مانی بەدەست خۆم نیە ناتوانم کەسێک بەو جۆرە مامەڵەم لەگەڵا بکا بەردەوام نابم تەواو شوێنەکە بەجێ هێڵم یان ئەڕۆم یان جارێکی تر بە جۆرێک لە جۆرەکان گفتوگۆ لەگەڵ ئەو کەسە ناکەم چونکە هیچ شتێکی منی بەلاوە گرنگ نیە. جا ئاری ئەوە شتێک هەیە ئەها دوو کەس کە ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە زۆر کات دەڵێ تەبیعەتی یەکێکیان لەگەڵ ئەوی تریانا زۆر زۆر جیاوازە زۆری فەرقە ڕاستەوخۆ من گوێم لێ بووە لە ئەو کەسانەی ترەوە ئەڵێ تەبیعەت بە هیچ شێوازێک ناگۆڕێ ئەگەر زانی تەبیعەتی لە تۆ نزیک نیە هاوسەرگیری لەگەڵا مەکە ئینجا ئەو قسەیەی تۆش بۆیە بەستمەوە بە بابەتی هاوسەرگیریەوە ئەوانە تەبیعەتیان بەو شێوازەیە ئاری ڕەنگە وەکو تۆ خۆت وتت تۆ خۆت ئەوە قبوڵ نەکەی من قبوڵی نەکەم بەڵام کەسێکی تر هەبێ زۆر زۆر بەلایەوە ئاسایی بێ و ئەسڵەن ئاری من زۆر کات درکم بەوە کردووە ئەو کەسانە چێژ لەوە ئەبینن کە بەم شێوازە مامەڵە لەگەڵ کەسی بەرامبەریانە بکەن بەڕاستی من هەستەکەم چونکە ڕەنگە ڕۆژانە بەرێککەوتنمانە بێتر لە شوێنی کار بێ لە دەرەوەی کارەکەت بێت بەرێککەوتە دەبێت لەگەڵ ئەو جۆرە کەسایەتیانەیە بۆیە بە عسابێکی زۆر زۆر ساردەوە وەڵام تایاتەوە بە عسابێکی زۆر زۆر ساردەوە قسەت لەگەڵاکا کە ئەسڵەن ئەو بابەتەی کە تۆ وای لە تۆ کردووە کە تۆی بێزار کردووە تۆی ئیزعاج کردووە ئەسڵەن ئەو هەر بە خەیاڵیشیانایە و زۆر زۆر بە نۆرماڵیش سەیری کردووە. ڕاستە عەرەب وشەیەکی ئەڵێ استفزاز نازانم بە کوردی چی پێ ئەڵێن یانی هەستەکی سەر و دڵ تەگرێ بەم جۆرە هەڵسوکەوتەی جۆرێک لە سەر و دڵگرتنی بەرامبەرەکەی تیا یعنی ئەم کەسایەتیانە وان لە یا سەر و دڵی تۆی گرتووە بە پێکەنینیشەوە بە پێکەنینیشەوە وەڵام پیاتەوە لە یاسای دەروونناسیە 18 جۆر کەسێتی هەیە ئەوانەی کە پێیان خۆشە بچن لە بواری دەروونناسی کەسێتیە بخوێننەوە 18 جۆر کەسێتی هەیە کە ئەبێ بزانی چۆن مامەڵیان لەگەڵاکی بۆ ئێمەی میدیاکار 18 جۆر کەسێتی هەیە ئەبێ بزانین چۆن مامەڵە لەگەڵ هەندێک میوان ئەکەین، هەندێک میوان هەیە توڕەیە، هەندێک میوان هەیە هەڵەشەیە، هەندێک میوان هەیە زۆر زۆر ئارامە، هەندێک میوان هەیە پڕ زانیاری و پڕ ئینێرجیە، هەندێک میوان هەیە بۆ خۆی کێشەی ماڵەوە هێنێتە ناو ستۆدیۆ لێرە ڕەنگە بە شتێکی تر دەری بڕێ بۆ منە پیاوێکە چوزانم لەگەڵ خێزانەکەی شەڕی بووە و یەتە ئێرە ئەیەوێ. بە خێزانەکەی و بە خێزانەکانی ترش هەڵی ڕێژە کە بێگومان ئەمە ئیشی ئێمەیە کە لێرە ڕایگرین لەبەرئەوە بەس جۆری کەسێتیە ئەبێ بزانی چۆن مامەڵە لەگەڵ ئەم جۆرە کەسێتیە ناکەی. جا ئەوەش بەڕاستی ئاری زیرەکی خۆیە تۆ لە نێوان 18 جۆر کەسایەتیا بزانیت مامەڵە لەگەڵ هەرێکێکیان بکەیەوە شتێکی ئاسان نییە ئێستا لە زانستی تازەی ڕاهێنانی بێژەری پێشکەشکاریە بێ 18 جۆر کەسایەتیە هەموو بێژەر و پێشکەشکارێک لەبەریشی بێ وەکو ناوی خۆی لەبەریشی بێ ناڵم هەر بۆ جا بۆ ژیانیش بەتایبەت بۆ ژیانیش بەڕاستی ئەبێ بزانیت چۆن مامەڵە لەگەڵ کەسی بەرامبەر تاکی ئەمانە بۆ خۆی زۆر زۆر گرنگن. تۆ هەر لە کاتی بێژەری پێشکەشکاریا ڕووبەڕووی ئەو کەسانە نابیتەوە لە دەرەوەی ئەم بوارەش و ئەم بابەتە شاتۆ ڕووبەڕوویانە بیتەوە کاتە ئافرین بۆ کەسێک کە بتوانێ مامەڵەیەکی دروست لەگەڵ ئەو 18 جۆر کەسایەتیە بکات. ڕەنگە ئەم جۆرە مامەڵەیە بۆ منداڵیش ڕاست بێ خۆشەویستان بەڵام دەبێت منداڵ لەوە تێبگەی کە ئەگەر مامەڵەیەکی لەو جۆرەی کرد ئیشی دایبابە واتە دایک و باوک کە ئیتر هەڵسن بە ڕێکردنەوەی ئەو هەڵسوکەوتە نەرێنیەی مناڵەکانیان. پەیوەندی یاخود مامەڵەی دایباب یان دایک و باوک لەگەڵ منداڵ و چۆنێتی دروستکردنی پەیوەندیەکی بەهێز لەگەڵ منداڵەکەت بۆ گۆڕینی بەشێک لەم چالاکیانە و شێوازی پەروەردەیی بۆ پەیوەستبوونی منداڵ بە یاسا و ڕێساکانی خێزان هەموو خێزانەکەم و دایک و باوکێک ئەڵێ یاسای تایبەتی خۆمم هەیە بۆ پەروەردەکردنی منداڵ هەندێک جار لە بینی دایک و باوکا کێشەیە ئەڵێ من حەزەکەم لەسەر ئەو ڕوانگانی ژیانی باوکایەتی پیاوەتی منەوە مناڵەکەم پەروەردەکەم هەندێک شەڵە نەخێربا دایک من بە ڕەنگی دایکەوە بەڵام بەگشتی دایک زیاتر پەیوەندیدارە بە پەروەردەکردنی منداڵ پێ سەیرە هەواکی تۆ بە جۆرێک ئاواکی تۆش تۆش خەریکە استفزاز ماکە ئاخر ئەزانین بۆ دایک نەخێر پەروەردە لای مناڵ لای دایکە ئاخر بۆیە لای دایکە لەبەرئەوەی زۆربەی زۆری کاتەکانی دایک و مناڵ بەیەکەوەن دیمار بەیەکەوە لە دەرەوەین و بێکشە لە ماڵەوەی. وەڵا وانیە من جارێ زووترە ڕۆمە تۆر لە دەرەوەی. ئا ڕاستەکەی ئەو کاتانەی من ئەچم بە تەماتە کڕین و شتانە ڕاستم زیاتر لە دەرەوە. گریمان وایە قەینا. ئەم بابەتە باسەکەی مامۆستا میران نەجات بەڕێزیان چالاکن لە بواری پەروەردە یەکێکە لەو مامۆستایانەی من ساڵانێکی زۆرە سەرسامی کارەکانیم بەشێکی زۆر لەو منداڵانی ئەم جیلانەی تۆزێک ئێستا بوونەتە تەسەوڕەکەن بووبێتنە 18 ساڵ و 16 ساڵ بەخوا لەسەر دەستی ئەم کوڕە فێری ئینگلیزی بوون ئەزانم یانی بەرنامەی زۆر جوانی هەبوو لە ڕادیۆ ئەم بۆ خۆم یەکێک لەوانەی گوێبیستی بووم جا لە بواری پەروەردەشا کە گەنجێکی زۆر ئەکتیڤ و بەڕاستی چالاکە ئەمڕۆ باسی چۆنێتی دروستکردنی ئەو پەیوەندیە بەهێزەمان بۆ کا لە نێوان مناڵ و دایک و باوک مامۆستا میران فەرموو. فەرموو. سڵاوتان لێ بێ بانی سڵاو سڵاو مامۆستا لێ بێ گیان مامۆستا بانی گیان. باش زۆر بەخێر بێی حاڵە باشی قوربانم بەخێر بێ بەخێر بێی مامۆستا گیان سەرچاو سەر چاوان زۆر خێر زۆر بێ. بەخێر بێی سەر چاو زۆر مەمنون زۆر سپاس زۆر بەخێر بێی. مامۆستا میران بۆی جوانتر دەرکەی و قۆزتر دەرکەی بچۆرە ناوەڕاستەوە خێر بێی. یاخوا جا بیبەخشێ. ببورە نان و چا و قەیماغەکەشمان ئامادە نیە چونکە هەر کاتێتە ئەم جەوە بۆوە خۆشەوە نیە بێگومان زۆر شەڵا بۆ خۆشە بەرنامەیەکی تر مامۆستا کاتی شەڵا. ئامادەکاری تاوە بۆ کەین یاخوا باشە تەمەن درێژ بن مامۆستا یاخوا میران زۆر بەخێر بێی. بەخێر بێی زۆر دووبارە سپاستان ئەکەم زۆر مەمنون باسی کۆمەڵێ بابەتمان کردمان هەندێک کەسێ ڕووقایمە چی پێڵی بەسەر خۆیان ناهێنێ ئەمە بۆ کەسێک گەورە و ئاقڵانی بەڵام بۆ مناڵێک کە بوو بە ڕووگیر یان زۆر جارەڵی منداڵێکی ڕق مامەڵەکردنی دایک و باوک تۆزە لەگەڵ مناڵە ئیتر ئەبێت جیاواز بێ بۆ ئەوەی وای لێ بکات بهێنێتەوە سەر ڕێچکە دروستەکەی خۆی هەر بەڕاستی دایک و باوک بە چۆن مامەڵە لەگەڵ پەروەردەکردنی مناڵا بکەن ئیتر لەگەڵ هەموو جۆرە کەسێتیەکانی مناڵە. بەڵێ ئەتوانم بڵێم دایک و باوکی ئەم سەردەمە گیری خواردووە بەدەست مناڵی خۆیەوە و نازانێت چۆن مامەڵەی لەگەڵ کا و بەڕاستی تێی کەوتووە و هانا ئەبا یان پەنا ئەبا بۆ زۆرێک لە توێژەرانی دەروونی یان کۆمەڵایەتی حەتتا کۆیان بەنە لای هەندێک دکتۆر کە مناڵەکە لەوانەیە تەبیعی بێ هیچ نەبێ بەس ئەوەیە هێندە بایەخی پێدراوە لە ماڵەوە هێندە باڵەفرەی ئەوەی پێکردووە کە قەت وشەی نەخێر نەبیستێ بۆیە ڕوحێکی تەمەڕودی بۆ پەیا بووە کە ئیتر ئەبێ هەموو شتێ بەڵێ بێت. هەموو شتێ بە ئارەزووی خۆی بێ کاتی خەوتنی کاتی هەستانی بۆ دەوامی کات یانی نازێکی وای پێ بەخشرێ لە ژوورەکەی خۆی هەموو شتێکی لێیە بێجگە لەوەی کە لە ناحیەی مادی و مەعنەویەوە زۆر پاڵپشتێکرێ لەلایەن دایک و باوکەوە بەڵام عقوبەشی نییە بە هیچ شێوەیەک عقوبەی نییە بۆیە ئەمە کارێکی وای کردووە کە هەموو دەرگا و لەمپەڕ و هەموو کۆبەندیەکانی بەردەمی بشکێنێت تا وای لێ هاتووە ئێستا ئێمە گیرمان خواردووە بە دەست دایکان و باوکان لە قوتابخانەش بۆ چونکە ئەو پەروەردەی کە لە ماڵەوە ئەینوێنێ دایک و باوکی ئەم سەردەمە ئەو مناڵە وا ڕاهاتووە. کە فعلەن وا ئەزانێ ماڵی دووەمێتی، ڕاستە ماڵی دووەمی خۆیەتی قوتابخانە لە ڕووی خوێندن لە ڕووی ئازادی یاری کردن بەڵام نەک لەوەی کە ئیتر لە مناڵ بات گێرەشێوێنی بکا مدیر نەتوانێ محاسەبەی کا مامۆستا نەتوانێ محاسەبەی کا یانی وای لێ هاتووە ئێستا بچووکترین قسەی پێ بڵێ مامۆستا مەکە کوڕم دانیشە ئەم مناڵە دەسەکا بە گریان هاوارەکە شکاتەکە دایک و باوکی یێن لە قوتابخانە لەسەر مناڵەکەی کەنەوە ئەگەر بشزانن کە لەسەر ناحەقیە ئەمە ئەمە غەڵەتە ئەمە دایک و باوکی بەڕێز ئەمە کارێکی وا ئەکەیت ئەو مناڵە کە لە تۆڕی مناڵی دەرچوو بوو بە هەرزەکار ڕەدعی تۆش بکا بەرامبەر تۆش بوەستێتەوە ئەگەر سویچی سارەکەت نەدا پێی ئەگەر پارەیەکی زیاترت نەدا پێی ئەگەر داوای شتێ بکا لە توانای تۆدا نەبێ تۆ مناڵ بۆ وا بەخێوەکەی کە ئەبێ هەموو شتێ مومکین بێ بۆی لەژێر دەستی بێت و متاح بێ بۆی تۆ با ڕۆژێک لە ڕۆژان کە بتەوێت دیاریەکشی پێ ببەخشی من ناڵێم ڕەشوە بەس ئەگەر بتەوێت دیاریەکشی پێ ببەخشی ئەبێ لە ماڵەوەش هەندێ ئیش بسەپێنی بەسەریان لە ماڵەوە یارمەتی دایە و بابە بدە یان یارمەتی خوشکی برای خۆی با خوشکی بچوکی خۆی برای بچوکی خۆی نەک لە ماڵەوە بڕواتان بێ یعنی گەیشتۆتە ئەتوان بڵێم دوانزە ساڵ باوکەکە لە ماڵەوە نەبێ ئەوە بێتە پیاوی ماڵەوە یعنی دایکەکە لێ ترسێ بۆ کاکە بۆ خۆ تۆ خۆشەویستی ئەو ماڵی بەس با خۆشەویستەکە ئیستغلال نەکەی دایک و باوک خۆی وای لێ کردووە کە ئەو مناڵە ئیستغلالی هەموو بوارێ بکە هەم لە ماڵەوە هەم لە دەرەوەی ماڵەوەش بە تایبەتی قوتابخانە بۆیە ئێستا ئێمە باجی پەروەردەیەکی ناتەندروستی دایکان و باوکان هەیە لە ماڵەوە ئەمانەوێت چاکی کەین مەجال نایەن بە ئێمەش یعنی گلەیی بێ لە هەموو دایک و باوکێک کە قوتابخانە شوێنی ئەوە نییە مناڵ ناز بکرێت و خۆقی بکە مامۆستا فریاوە ناکەوێت کە دەرسەکەی خۆی بە باشی بڵێتەوە بە تایبەتی لەم زروفە مناڵ هەیە لە تەمەنێکی گەورەیە سەرەکەی ئەگری دەقەی جارێ من ئەمەوێ بچمە پێشەوە شەڕکردن لەگەڵ ئەم جوابدانەوەی مامۆستا مدیر سەری قاڵە بەوەی کە کێشە هەڵسوکەوتەکان چارەسەر کا کە ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو زیادبوون ئەڕوا و کەسیش نایە بە هانای نە قوتابخانە نا دایکان و باوکان ڕێگەشی بۆ ئێمە تەرخان کردووە بۆی چارەسەری ئەو کێشانە بکەین نە توێژەری کۆمەڵایەتی و دەرونیش هەیە بە پێی پێویست لەناو قوتابخانەکان بۆیە کێشەی هەڵسوکەوتی لەناو قوتابخانەکە ئێستا لێ ڕژێ تەنکی سەربانم بینەوە چۆن لێ ڕژێ ئاوا لێ ڕژێ ئەمە کارەساتە بەڕاستی وای کردووە بۆ نمونە لە ناحیەی جلوبەرگ، لە ناحیەی خواردن، لە ناحیەی ئەتەکێتی ژیان، ئەو مناڵە هیچ شتێکی لێ نوقسان نییە و مەحروم نییە، بەڵام وای لێ هاتووە ئێستا تەنەموڕە کە گەر مناڵێ ببینێت. ئاخر ئەو نازە زۆر و پڕکردنەوە پێداویستیە زۆرە ئەمانە دروست ناکەن مامۆستا میران کە تۆ باسیەکەی دایک و باوکی ئەمڕۆ مناڵ هەرچی بڵێ بە سەر چاو. بەڵێ ئەمە خۆشەویستی نییە ئەمە من هەستەکەم هەستکردنە بە کەمی لە ڕووی دایک و باوک ئەگەر هاتوو بەراوردی ژیانی خۆی بکا لەمەو پێش لەگەڵ مناڵەکەی جا خۆی هەر وایە بۆیە دایک و بەڵێ. باوکەکە ئەڵێ بە مناڵی ئەوەی کە بۆ من نەکراوە من حەزەکەم ئێستا بۆ مناڵەکەمی دابین بکەم و بۆی بکەم. با بیکات بەڵام بە شێوەیەک نا کە ئیتر حەد و حدودی خۆی تێپەڕێنێ چونکە هەندێ مناڵم بینیوە ئێستا گاڵتە ئەکا بە مناڵی لە خۆی هەژارتر لەناو قوتابخانەی حکومی خۆ ئەهلیش نییە بەڵام گاڵتەی پێ ئەکا یانی مناڵی سەرەتایی زۆر مشکلەیە لە ئێستاوە فێری ئەوە بۆ گاڵتە بە هاوڕێی خۆی ئەکا پاڵی پێوە نێ جنێوی پێیە وەرە وەکو ڕاگەیاندکارێ وەکو کورسات بزانە کێشە هەڵسوکەوتەکان لەناو قوتابخانە حکومیەکان و ئەهلەکانش بزانە چەند زۆرن مامۆستا کۆنترۆڵی لەدەست داوە مامۆستا ئێستا وای لێهاتووە ئیهانە ئەکرێ هەتاکو هەندێ جار هەڵگەڕانەوە لەلایەن هەرزەکارانەوە و بڕۆ سەیری کێشەکان کە سەرتە سوڕمێ جۆرەکانی زۆرە عەدەدەکانشی زۆرە یعنی هەم لە ڕووی جۆرایەتی و هەم لە ڕووی بڵین چەندایەتی زۆر زۆر بووە ئەمە جا گەر تۆ هەراوا بەجێ بێڵیت ڕۆژ بە دوای ڕۆژ کەڵەکە بێ بەسەرێکا و پڕۆفیسۆریش دابنێ لە جێگەی ئەو مدیرە ناتوانێت چارەسەری باشە مامۆستا میران ڕەنگە لە ڕابردووە پێش هاتنی ئەم سەردەمە و ئەم گۆڕانکاریە زۆرە و ئەم چاوکرانە زۆرە لەسەر سۆشیال میدیا و تەکنەلۆژیا و ئەم بابەتانە پەروەردەکردن ڕەنگە لە چوارچێوەی خێزانەکەیا بسوڕایەتەوە لەگەڵ قوتابخانە و خوێندنگەکانە، بەڵام ئێستا بەڕای تۆ تا چەند هەست بەوە ئەکەی لەگەڵ گۆڕانکاری سەردەمە پەروەردەکردن تەنها لەم چوارچێوەیە ناسوڕێتەوە چونکە تۆ ئەم مناڵەت ئەم تابلێتانە و ئەم ئامێرە زیرەکانی پێیە خۆی لە خۆیا ئەمەش بەشێکە لەوەی کە هەڵسوکەوت و بیر و فکری ئەم مناڵە بگۆڕێت. بڕۆ بەراوردی خوێندنی ئێستا بکە لەگەڵ 20 ساڵ لەمەوپێش. بە دەگمەن تیابووە مناڵ چاوی زەعیف بێ. بڕۆ سەیری قوتابخانەکان کە هەموویان چاوت کەیانە چاو زانی چیە هی ئەو تیشکەیە کە ئایپاد و ڤیدۆ گەیم و مۆبایلەکانی دایکان و باوکان کە لە دەست دایک و باوکی وەرەگرێ بە سەعات سێریەکە چاوی مناڵ زەعیف بووە شەهیەتی نەماوە خەوی زڕاوە خواردنی لە جێی خۆی نیە سیستمی غزایی نیە لە دەست دایک و باوک وەری ناگرێ دایک و باوک بۆشی کڕیوە. بەڵێ ئافەرم بە هەدیە و لەوەشا نەوەستاوە ئێستا بۆتە مەزهەر و بۆتە ئیتیکی خۆنواندن لە ناو قوتابخانەکان بۆتە حەملەی تەبەروعات نەک بۆ خۆشەویستی دەربڕین بۆ قوتابخانەکە یان بۆ قوتابیەکەی خۆی لەوێیە بەس بۆی باس بکرێ فلانە باوک یان فلانە دایک سەلاجەی هێنا تەلەفزیۆنی هێنا نازانم قەنەفەی هێنا نازانم بەڕادی هێنا نازانم ئەو ژوورەی نۆژەن کردەوە ئەمە نەک بۆ ئەوەی کە فعلەن ئەو قوتابخانەی خۆشەوێ بەس بۆی لە پەیجەکەیا بڵاو کرێتەوە باوکی فلان فیسار ئەوەنە جانتای هێنا بۆ مناڵان. وەڵا قەیناکە با ئەوانە هەر هەبن کاک با هەبێ ئەوانێ با هەر بەڵام هەبن. بڕوا بکە با نەبێتە ئەوەی کە ئا یانی بۆ بۆ خۆ دەرخستن نەبێ ئافەرێن قەی چەکە با با پەیجەکەش بیکە بەس پێویست بەڵێ بەڵێ ناکا خۆت دەرخی. پێویست ناکات چونکە ئەو مەکتەبە با با یەک شتت پێ بڵێم من هەندێ جار بە بە هەندێ بەڕێوبەرم وتووە بە هیچ شێوەیەک دیاری وەرمەگرە لە دایک و باوک چونکە وای لێ دێت ئەگەر هاتوو مناڵەکەی دەرنەچێت ئیستغلالی جەنابیشت ئەکا یەت ئەبێ سەرشۆڕی ئەو باوکە بی یان ئەو دایکە بۆی دەرجەی بێیتێ و دەرچێ ئێ ئەوەش بۆ وا. بۆ خۆت ڕاست. ئەخەیتە ئەو مەوقفەوە ئەوە ئیشی حکومەتە ئەوە ئیشی هەندێ سەرمایەدارە بەبێ منەتانە بێ قوتابخانەکە نوێژەن کاتەوە حەوشەو بۆ تەعمیر کا ئەدەواتی وەرزش بکڕێ بۆ مناڵان یان حەتاکو ئەگەر بە لێشاو جانتا بکڕێ بۆ مناڵانی هەژاران وەڵای من دەست خۆشی لەو سەرمایەدارە ئەکەم لەبری هەزار دایک و باوک بتوانێ یارمەتیەکی قوتابخانەیەک بات لە نوێژەن کردنەوە بێ لە هەر شتێ بێ بەڵام بە شەرتێ سازش کردن لەسەر قوتابخانە نەبێ ئێستا زۆر بووە سازش کردن لەسەر قوتابخانە حکومیەکان زۆر بووە و حتاکو مەوقف فرۆشتنەوە لەلایەن هەندێک دایکان و باوکان زۆر بووە نمونەیەکی بەسیتە بۆێنمەوە دوای دایکە کات بڕە پارەیەکی زۆری هەنا بۆ مەکتەبە مناڵەکەی دەرەجەی کەمی بۆ بۆ دانرابوو دایکەکە زۆر بە توڕەیەوە هات ئیهانەی مدیر و مامۆستا و دار و بەردی کرد وتی من ئەوەنەم ماوە بەم مەکتەبە ئەی پێمان وت وتمان خۆ دەرەجە لێرە بە پارە نییە تۆ کردوتە ماڵە ئەوا بێ بەس بۆ کچەکەی خۆشت کردوتە کە ئەندامێکە لە مەکتەبە پێویست بەو هاوارە ناکا بە مدیرەکەم وت دەخیلەکەت ئەوەنە بڕە پارەی تیایە وتی بەڵێ وتم بڕۆ تەسلیمی کەرەوە هەر ئێستا بۆی جارێک تراوە نەکا بڕواتان بێ زۆر مەئسات هەیە لەناو قوتابخانەکان جیلی جەنابتان مناڵێکی لەوانەیە زۆر موئەدەب و تەندروست و زۆر بەڕۆشت لەناو قوتابخانەکانە کە وجودی ئەو سەردەمەی ئێوە بینواندایە هی ئێستا وا نییە مناڵی ئێستا ئەڵێی گەورەیە قساکە ڕێک ئەڵێی منا ئەڵێی ئەڵێی تەمەنی سی ساڵە کە قساکە شێوازی قسەکردنی لە تۆڕی مناڵی دەرچوە ڕۆڵی مناڵ ناگێڕێ چی وای لەم مناڵە کردوە مامۆستا میران کە بەم شێوازە مامەڵە بکا لە تەمەنی خۆی دەرچێ بچێتە تەمەنێکی سی ساڵ؟ بۆ نمونە ئەتوانێت من دڵنیات ئەکەم ئەتوانێت پرسیاریش کەی مەعقولە مناڵی شەشی سەرەتایی ڤایپی پێ بێ یان بتوانێت لەگەڵ مەجموعەی هاوڕێیا بچێ بۆ سینەما مۆبایلی پێ بێ یان ڕەسمی مامۆستاکەی خۆی بگرە بە live ڕاستەخۆ لەناو پۆل هەمووی پێکەنێ مناڵن بەس بۆ ئەمە یانی بۆ بە مەئسات بۆ بە شوێن یانی هەموو ڕۆژێک لەناو قوتابخانەکان ئەگەڕێن مۆبایل ئەگرن مۆبایل شتێکی قێزەونە لەناو قوتابخانە ناشرینە چونکە لەوانەیە خەلەلی قوتابیەک بگیرێ یان خەلەلی مامۆستایەک بگیرێ یان خەلەلی مەکتەبەکە بگیرێ ئەمە بۆ ئەی دایک و باوک تۆ بۆ ئاگا بۆ ئاگای لە هین نییە لە مناڵەکەی کە جانتاکەی کتێبی ئینگلیزی تیانە یان کتێبی کۆمەڵایەتی تیانە وەڵی ببورە مامۆستا لەبیرم چوو تێیکەم یان ئەی بۆچی ئاگات لەوە نییە کە مۆبایل هێنێ بۆ ئیلا بێ لە مەکتەبەوە تەلەفۆنت بۆ بکرێ خۆت پێشەوەی کە بێت تەفتیشێکی بەسیتی بکە بزانە چی پێ چی پێ نیە ئەنوو ئاشکرا شتیان پێ بێجگە لە ڤایپەکە بێجگە لە جگەرە و چەرخ بێجگە لەوەی کە سوراویان پێیە هەندێک کچان بەداخەوە بێ یانی ئەنوا ئاشکرا شتی سەیر و سەمەرە بیستی بەتایبەتی هەر ئەوەنە لە سەرەتایی دەرچوو ئینجا مەرحەلەیەکی خەتەرناکتر ڕووەکاتە مدیر و مامۆستاکان هەڵگەڕانەوە و شەڕ هەمووی کەپتی کردووە قوتابخانەکە نەسای شارنەوە بۆی ئیعلام نەزانێ بەس ئەگەر بچیتە ناوە یان ئەگەر جەنابت مامۆستا بی ئێستا لەناو کورساتشا بی خۆت ئەزانی چ ماساتێک هەیە ڕاستە لەناو قوتابخانەکان. باش باسی هەندێک یاسای خێزانی بکەین. بەڵێ. من لە یەک شتێکەوە دەست پێکەم یانی بەڕاستی هەندێک channel یوتوب هەیە بۆ بواری پەروەردەی مناڵ دروست بووە بەڵام من زۆر تێبینی و ڕەخنەم لێیا دۆزیوەتەوە من وەکو خۆم وەکو میدیاکارێک ئەمەم بەڵێ. دۆزیوەتەوە زۆر جار لەگەڵ لانەیە باسی ئەم بابەتەمان کردووە گۆرانیەکەی ئەڵێ دایکم بۆ ناو ئەگەڕێ ناوی باوکیم لێنێ باوکیشم لەو لاوە توڕا بێ ئەڵێ کەس بۆی نیە کوڕم ناو نێ یعنی هەستەکەی مافی دوو خۆمە ناوی پاشا نێم. لە ماڵێکا بەڵێ بەڵێ. هەریەکەیان ئەیەوێت دەسەڵاتی خۆی و فەرمانڕەوایی خۆی ئافەرم. لەسەر پەروەردەی مناڵەکەی جێبەجێ بکات ئافەرم. باشە دایک و باوکەی ئەڵێ من دوو سەعات زیاتر بۆی نییە. ئامێرە ئەلکترۆنەکان بەکاربێنە مناڵەکەم بەڵام خۆی لەبەرچاوی مناڵەکەی 50 سەعات ئایپاد و هین بە دەستەوە بێ کێشەی نییە. بەڵێ. گەورە ئاوەڕژە بچوک پێی مەسەلەن هەیە ئەڵێ کورە دەی با ئەوەش زیرەکێکە ئایپاد و مۆبایل و شتانە زیرەکێکە مناڵەکەم چاوکراوەیەکە ئەم جۆرە یاسا و ڕێسایانە بە ڕاستی بۆ ئەم سەردەمە ئەگەر هەر ئاوا بڕوا پەروەردەمان چی لێیە مامۆستا میرا؟ وەڵا پەر مەڵێ پەروەردەمان چی لێیە پەروەردە لێی یانی سەیرکە هاتووە. سەیری یوتوبیش ئەکا سەیری پەیامەکەی نا یوتوبیش ئەکا بۆ ئەو هەر کێشەیە بەڵێ بەڵێ. هەر ناپەروەردەیی. بەڵێ دڵنیاتەکەمەوە مناڵ هەبووە لە پۆلی چواری سەرەتایی حەز ناکەم ناوی قوتابخانەکەی بێنم مۆبایلی دایگرسانووە کاتێک کە دایک و باوکی ها سوعبەتێک ئەکەن یان گاڵتەو پێکەیە بە ڵایف ڕاستەخۆ هەموو دنیا بینیوێتی ئێ تۆ هیچ نەبێ با عەلامەتێ لەسەر موبایلەکەو بێ دایخە قفڵی کە شاشەکەی سکرینەکەی قفڵ کە بۆی مناڵ نەتوانێ دەستکاری کا ئەم مناڵە لە سوچەکە دانیشتوە پێکەنێ خستوێتە سەر موباشر ڕاستەوخۆ کە دایک و باوکی چ گاڵتەیەک لەگەڵ یەکتری ئەکەن چ سوعبەتێک ئەکەن دوای لە ئەخیرە لە مناڵەکەی خۆیان ناوە ئەها سەیری کە ئێ بۆ تۆ لە مناڵی خۆتێی لە سەرەتاوە تۆ ئەسڵەن بیشارەوە مۆبایلی خۆت لە ژێر دەستی نەبێ ناگەیتە سەرەوەی کە عقوبەی لا بەلاشی بکەیت بۆیە ئێمە لە ماڵەوە کێشەمان زۆرە لەگەڵ مناڵی خۆمان لەگەڵ هاوسەری خۆمان لەگەڵ خزم و کەسوکاری خۆمان مناڵ ئێستا ڕێک چاومان لێکات لە ڕووی قسەکردن و شێوازی قسەکردن هەڵگەڕانەوە هەیە لە نێوان قوتابی و مدیر و مامۆستا هەڵگەڕانەوەی زۆر عەجیب و سەیر و سەمەرە بینی هەرەونە کە دەستێ لە مناڵێ بە ئەتوانی ببی بە مامۆستا بۆ ڕۆیەک ڕۆژ وەکو تەمسیلی حەزەکەی وەکو ڕاگەیانکارێ بڵێ منە ڕۆژتان باش مناڵینە منە بم بە مامۆستا ئەمڕۆ لاتان ئەوەنە پرسیارت لێ کەم مناڵەکان خۆ و پێ و سەیرە مامۆستا تۆ چەند ساڵە مامۆستای تۆ تەمەنت چەنە تۆ ژنە هێناوە یا باشە بیری لێکەرەوە مناڵی جاران نەیەوێرا فزەیە بکە یان قسەیە بکە بەرامبەر بە مامۆستایان پرسیاری وای لێ بکە من ناڵێم ئاوا بێت بەو مامۆستا شێوازەی ئێستاش جاران بەڵێ مامۆستاکانمان ببینین شەرمیان لێکەین بەڵێ بەڵێ بەڕاستی مامۆستا بەس تۆ مناڵە مناڵ هەیە مامۆستا تۆ ماڵتان لە کوێیە ما یعنی ئەوەنە پرسیارەکە ڕێک ئەڵێی پیاوێکی گەورەیە ئەو پرسیارانە ئەخە لێ ئەکا. وەڵای مامۆستا میران ئا ئێستا ئێمە تیا ماوین لەم لەمە لەم بەراوردکاری دوێنێ و ئەمڕۆش بەڵێ زۆریش. یعنی باوەڕکە من هەفتەی پێشوو بوو مامۆستایەکی فیزیام بینیەوە مامۆستا کاوە ڕێز و سڵاوم بۆ هەیە بەڵێ باوەڕ بەڵێ لە شەقامی سالم بینیمەوە تەوقەم لەگەڵا کرد هێشتا هەستمە کرد جۆرێک لە لەرزینم هەبوو ڕاستەکەیت هەستمە کرد تۆزێک یانی بەڵێ ئەترسی بەڵێ شەرمە بەڵێ هەیە گیرێ تەمەنە. بەرامبەری وایە بەڵێ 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 تۆزێک ئەم بەراوردکاریەش ئێستا هەست ناکەی بە جۆرە لە جۆرەکان کەمێک زوڵم بێ بەرامبەر مناڵی ئەم سەردەمە ژیان گۆڕاوە بەڵێ بەڵێ شێوازی پەروەردە بەڵێ گۆڕاوە چاوکراوەی مناڵ زیاترە با چاوکراوە بێ بەڵام بێ تەربیەت نەبێ چۆن ئێستا بڵێن بۆ بەس چۆن نمونە ئەتوانین نمونە جوانەکانی دوێنێ بکەین بە نمونەیەکی جوان بۆ ئەمڕۆ باسمان کردووە بۆ مناڵان وتومانە کاتێک کە ئەڵێن بێ تەربیەت عاجز مەبن یانی تەربیەتان با باشتر بێ ئێمە لەبەر خۆتمانە بۆی نەکەویتە کێشە لە دەرەوە لەگەڵ کەسانێک کە نەناسراو بن سوعبەتێ بکەی یان بە شێوازێک بەو زمانی خۆت قسە بکەی توشی کێشەیە باش. بی کەسیش نەبێ لەسەرێ کاتەوە ئێمە بۆ خۆتمانە بزانە چۆن قسە ئەکەی لە بازار لە ناو پاس لە ماڵەوە لەگەڵ برا گەورە لەگەڵ خزم و کەسوکار بزانە چۆن قسە ئەکەی لەگەڵ دایک و باوک لەگەڵ مامۆستای خۆت بزانە کام مامۆستات عەسەبیە یان توندڕەوە بۆوەی کە نەکەویتە کێشە لەگەڵی ئەو شتانە لەیەک بەرەوە تۆ مامەڵە مەکە لەگەڵ مامۆستایەکی ئافرەتی نەرمونیان ڕێک هەمان ئەو مامەڵەیە بکەیتەوە لەگەڵ مامۆستایەکی پیاو کە بەرەو خانەنشینە ڕوا کە تەحەمولی تۆی مناڵ نییە بڕوا بکە زۆر جار ئاوا نەسیحەتمان کردوون تومانە ئاگاتان لە شێوازی قسەکردن بێ سەبازە مناڵێک هێت لە پۆلی شەش دەست ئەخاتە سەر شانم ئێ مامۆستا ئەحواڵت چۆنە خۆ من توڕە نابمە گیانی منیش دەست ئەخەمە سەر شانی ماچێکم بەس ئەڵێم ئاوا دەست لابە لەسەر شانم ئەتوانی دەست خەیتە ناو دەستم کو هاوڕێ بۆ خۆمان پێاسەکەین بەس ئەوە جوان نییە تەریقە بێتەوە دەست لابە باشە مامۆستا گیان بەس ئەمە ئەبێ بەردەوام ئێمە لەگەڵیانە وایە. ئەو نەسیحەتانە فریای هین ناکەوین فریای دەرس ها فریای نەسیحەت کوڕم ئەو شتە مەخۆ تۆ لە پۆلی پێنجی عەیبە کوڕم ئەوە لابە کوڕم ئەوە چیەکەی کوڕم خۆ داڵغەت هەی ئاگا فەلسەفەی لێرە بێ باشە. فەلسەفەی پەروەردەش ئەوەیە ئەڵێ پەروەردە و فێرکردن بەڵێ وانیە بەڵام بڕوا نەوێتەوە بکە فێرکردن ئینجا بەڵێ پەروەردە بەڵام زۆری کاتەکەی ئێمە بەڕێ ئەکەین بە قسەکردن بۆ ڕێنمایی لەبری دەرس خوێندن بۆ لەبەرئەوەی کە ئەمانەوێ کێشەی ناوماڵیش چارەسەر کەین ئێوە دوو ئەونەی تر ئەرکی مامۆستا قورسترەکە بۆیە ئێمە هەموو ڕۆژێک ئەتوانی بپرسی هەموو ڕۆژێ مدیر و مامۆستا خەریکی تەلفون و تەلفونکارین لەگەڵ داکان و باوکان ئەو مناڵەکەت بۆ نایەتەوە بۆ مەکتەب ئەو مناڵەکەت بۆ نەخۆشە ناردووتەتەوە ئەو مناڵەکەت بۆ شەڕێتی ئەو مناڵەکەت هەمووی کێشەی هەڵسوکەوتە کێشەی خوێندن ئێستا کەس باسی ناکا هەمووی زیرەک بووە مناڵی کورد زیرەک بووە لە ئینگلیزی بێ لە وەرزش بێ لە ملەوانی بێ لە مۆسیقا بێ هەمووی زیرەک بووە بەس کێشەی هەڵسوکەوتی هەیە. جا مامۆستا بەڕاستی دایک و باوکەکان بەڕای من خۆیان هۆکارێکی سەرەکین بۆی کە مناڵەکانمان بەم شێوازە پەروەردە بکەین هەر لەناو کوردی خۆمانە هەندێک بڵۆگەر و ڤڵۆگەر. کە خۆیان ناو ناوە ئەم بابەتە بۆ نمونە ڕیکلام بۆ بابەتێک ئەکا مامۆستا میران خۆی لەبری ئەوەی باسی بابەتەکە بکا ڕیکلام بۆ بابەتەکە بکا بینیمە مۆبایلەکەی یاوتە دەست مناڵە بچکۆلەکەی کچە بچکۆلەکەی ئەو دائنیشێ بە زمانێکی زۆر گەورانە ڕیکلام بۆ بابەتەکە ئەکا ئەمە چ ئاقارێکی خراپی لێ ئەکەوێتەوە ئەمە وا ئەکات مناڵانی تر چاوی لێ بکەن ئەگەر بە ڕێکەوتیش بینی وا ئەکات مناڵ کە موبایلی گرتە دەستی بگەڕێ بە دوای شۆهرەت ئیتر شۆرەتەکی مناڵیش خۆت ئەزانی چۆنە ڕێگەی چەوت و غەڵەتە چونکە وەکو گەورە نیە تەسەروف بکا ئێمە گەورەکان زۆر جار موبایل ئەگرن دەستیان بە ڕێگەی چەوت بەکارێنن وەرە ئینجا مناڵێک بێ ئەوەی کە خولێکی بۆ کرابێتەوە بۆ سێ ڕۆژ چۆن موبایل بەکاربێنی چە سەعات بەکاری بێنی لە چ کاتێکا بەکاری بێنی چۆن تەسیر نەکاتە سەر سەعیکردنەکەت نە دایک و باوکەوە بە مناڵە لێ نە مەکتەبەوە بە مناڵە لێ هەر لێ دوور کەونەوە لە موبایل کاکە تازە تەواو دوور ناکەوێتەوە بەس ئەبێت تۆ هیچ نەبێ پێی بڵێی لە دوو سەعات زیاتر بەکاری بێنی ڕۆژانە تەرکیزت لەسەر ئینگلیزی و عەرەبی و کوردی ئەڕوات دەرەجەی کەم ئەهێنی دڵت خواردن نابا چاوت زەعیفە بێ حەیف نییە تۆ ئەو چاوە جوانانەت لە ئێستاوە بەو تەمەنە مناڵەوە نەچویتە تا بڵێین ناوەندی لە بنەڕەتیەوە عەینەکێکی زل لەسەر چاو بێت و لوتت چرچ بێت و گوێکانت قورس بێ بۆ واکەی لە خۆت وازی لێ بێنە کە گەیشتی بۆ جامیعە ئەوسا مۆبایلی خۆتە بێ ئەوسا ئەتوانی حڕێت بە حڕێت بەکاری بێنی ئەوسا بە غەڵەتیش بەکاری باشە مامۆستا میران ئەو پێداویستە زۆرانەی کە ئێستا لەبەردەستی مناڵایە بەڕای تۆ ئەمە تا چەند وای کردووە کە مناڵ بەرەو ڕێگایەکی تر بەرێت چونکە لە ڕابردووە ئەگەر باسێکی ڕابردوو بکەین ئەو کاتانەی تر کە کاتی نان خواردن بوو ئیتر نیەڕۆ بوایە ئێوارە بوایە هەموو ئەندامانی ئەو خێزانە بە گەورە و بچووکەوە لەسەر ئەو سفرەیە دانیشتن ئیتر خواردنەکە هەرچیەک هەبوایە هەمووی ئەو خواردنەیان ئەخوارد بەڵام ئەبینی ئێستا مناڵ خواردنەکە بە دڵی ئەویش دروست دەکەی تاقەتی ئەوەی نییە لەگەڵ خێزانەکەیا دانیشێ ئەوێ ئایپادەکەی و خواردنەکە بەرێ لە ژوورەکەی خۆی دانیشێ نانەکە بخوا لەگەڵ ئەندامانی خێزانەکەیا ئێستا دانەنیشێ. زۆر ماڵ هەیە خزمەکاری هەیە مناڵەکە بێزی نایە خواردنی خزمەکارەکە بخوا خۆی پارەی چاکشی هەیە لەبەرئەوەی دایک و باوکی هەم ڕۆژە پارەی ئەنێ بۆیە سەعات دوانزە دووی نیو دووی شەو سێی نیوەڕۆ بە ئارەزووی خۆی داوای هینەکە دلیڤریەک لە تەڵەبات بڕوا بکە یەعنی من ئەوە لە یەک دوو مناڵ نا لە دنیای مناڵ پرسی بەڵام مامۆستا ئەمە خزمەکارمانە نە حەزم لە چێشتی دایکمە نە حەزم لە چێشتی و خزمەکاری خۆم بە خۆم خواردنە هەموو ڕۆژێ بەڵێ هەموو ڕۆژێک هەموو ڕۆژێک بەڵێ هەموو سەرەژەمێک بەڵێ یانی بەس بەیانیان نا دیوەڕوانە ئێوارانە شەوانە ڕەنگە جۆرێک لە پەروەردەی تایبەتی فێرکە بەڵێ وانە بەڵێ بەڵێ جا من ئیستا ویستم پرسیار لەسەر ئەوە بکەم شتێک هەیە پێڵێن دوو پەروەردەیی لە مناڵ بەڵێ بەڵێ دایک و باوک چەنە پەروەردەی مناڵەکانیان کەن زۆر جار لای باپیرە و داپیرە و ئێستا کار لە دوو پەروەردەیان نەماوە. وەرە ئینجا مناڵێک دوو پەروەردەی هەبێ و بێ بۆ قوتابخانەیەک. تۆ لێرە لێ ئەگریتەوە و لەبەر خۆشەویستی بۆ یەکە. بەڵێ ئینجا بڕوا بکە ئێمە وای لێ هاتووە مامۆستاکان ئێستا هیلاک بووین بە دەست مناڵەوە بۆیە داوا ئەکەم لە دایکان و باوکان تکایە هیچ نەبێ بە خۆیانا بچنەوە ساڵێکی نوێی خوێندنی پڕ لە ئەشکەنجە بۆ مامۆستا ئێستا تەرخان کراوە ساڵێکی پڕ لە هیلاکی هیچ نەبێ یارمەتیدەری ئێمە بن لە خۆتانەوە مەیەن زوو زوو بۆ مەکتەب جارێ دوو ڕۆژ نییە دوو ڕۆژ نییە مەکتەب کراوەتەوە 50 دایک و باوکێ مناڵەکەم چۆنە لە لە عەرەبی مناڵەکەم چۆنە لە کوردی منە دە جارێ با مانگێ تێپەڕێ یعنی دایک و باوکێ زۆر مستعجل باوەرزێک بڕوا بەڵێ با وەرزێ بڕوا یان سەرەکەی یەت ئەڵێ ئەمە جەژنی لەدایکبوونی بۆ بکەم لەناو پۆلەکەیە بە دنیایە کەشخێتی مناڵ هەیە لەوانەیە ئەو توانای نەکرد زۆر یان ڕاستە. کەس بۆی نەکردویان وەڵای بریا ئەوانە بە یاسا ڕێک بەڵێ لە حکومیەکە لە لە حکومی و لە تایبەتەکان. ئەهلیەکان و تایبەتەکانیش بەڵێ نەماوە. ئێستا ئەو مناڵەی کە زۆر فەخری پێواکرێ لە قوتابخانە حکومیەکان ئەوەیە کە دایک و باوکی دەوڵەمەندە و شتی هێناوە بۆ قوتابخانە و وەسفی ئەکەن و بە شان و باڵی و لە پەیجەکانا دایەبەزێنن ئەنوا شەغەل حەرەکات لەگەڵ مامۆستایانە حەقە وەزارەتی تەربیە سانسۆرێک دانێ لەسەر پەیجەکانی هەموو قوتابخانەکان بە حکومی بۆ ئەهلیەکان بەسە ئیتر ئێوە خۆتان ڕێنمای مامۆستاکەن ئەڵێن فروق فەردی نەمێنێ واتە ئێوە خۆتان خۆتان یەکەمین عەڕاب و ڕابەری پراکتیزەکردنی فروق فەردین لەبەرئەوەی مناڵێک دەوڵەمەندە بە شان و باڵی ئەیهێنن دانیشن لە ئیدارە مدیر دەستی لەسەر شانەتی ماچیەکە نازان چی بۆ بکەن کاکە ئەگەر تەبەڕوعی کردووە یاخوا ماڵی ئاوا بێ بەس پێویست ناکاونە بە شان و باڵی ئەو مناڵە هەڵەن گەورە بێت دوایی بانی نا دووبانی لە مناڵێک بات و کەسیش نەوێرێ قسە بکا ئەوە کێشە هەڵسوکەوتەکانە کە ئێستا بۆتم باس کرد یەک و دوان نییە زۆرە بۆیە ئەبێ وەزیری تەربیە دراسەتی باشی هەموو قوتابخانەکان بکات لە پەیجەکانیشا ئەبێ یەکێک هەبێ ڕەقیب بێ بۆ بۆ من من منێکی دایک و باوک دانیشتووم علاقەم چییە مامۆستایەک دانیشتووە گسکەیات یان سپرای گرتووەتە دەستی بوتڵەغاز بۆیاخەکە کەەوە ئیشی مامۆستاش نییە یان سەقف ئەڕازێنێتەوە یعنی ئەمە من چیە گەێنە ئەگەر دڵسۆزی مامۆستاگەێنێ بۆ قوتابخانەکە پێویست ناکە دایک و باوک بیزانێ یعنی هەندێک شت هەیە سڕی ماڵەوە چەند گرنگە کە نابێ بهێنرێ بۆ قوتابخانە سڕی قوتابخانە شەو گرنگە ئێوالی هاتووە ئەی بۆ چێڵان موبایل لە ناو. ناوەندەکانی خوێندن قەدەغەیە. ئەی بۆ لە پڕەکە سەرەکەی من دەرسە خوێنم دەرگا ئەکرێتەوە وەڵا حەزمان کرد بە یەکسەر بە ڕاستەخۆ کامیرەیەتە ژوورەوە هی کەناڵەکانی تر ئەو مناڵە با هەستێ و چەپڵەی بۆ لێبن کاکە بۆ خاتری خوا هەیە ئەمانە هەیە بەڵێ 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 زۆر هەیە ئەمانە نمونەی بەڵێ زیندوون بەڵێ بەڵێ دایک هاتووە بە جیکڵاسەوە یەک دنیا هەدیە و مەدیە لەگەڵ کێک مدیری ئەو قوتابخانەیە بە چەپڵەوە بە دوای بابە بۆ خاتری خوا قەیناکە قوتابخانە دڵی شوێنێکی مناڵەکانی تریش موقەدەسە خۆشەکەن دڵی مناڵەکانی تر ئەشکێنن دڵی مناڵەکانی تر چونکە زیز هەیە ئەکەن. ئەڵێ مناڵێک هەیە حەز کا بەڵێ ئەویش ئەوی بۆ بکرە حەز بەڵام بە کەم کەمی تەوزیع توانای ئەکا بەسەر هەموو نەبێ. بەڵێ مناڵەکانا بەڵێ بەڵێ پسکی تێنێ خۆ ئەنی لەوانەیە لە تەکێکێکی بەرکەوێ بەس هەیە بۆی بەڵام نەکراوە بەو هەستێکی زەخمە. کەمی لە ناو ناخی هێندێک مناڵ دروست ئەکا وەکو ئەی خۆت چۆن وتت لە ڕووی بەڵێ ئەمە ئەگەر مادیەوە. بەڵێ ئەمە ئەگەر وا بکەی لەو مناڵی خۆت کە بەرز بێ لای هاوڕێکان بەس وا کەی لە هەموو هاوڕێکانی کە ڕقیان لێ بێ تووشی تەنەموڕ بن واتە غیرە و ئیرەی لێ بکەن و بانی ناد و بانیش لێشی بەن بۆ وا کەی بۆ تەداخول لە سیستمی قوتابخانە ئەکەی دایک و باوکی بەڕێز بۆیی دانیشی ئەگەر دەفتەرێکشت هێنا بۆ تەبڕوعات قاچ لەسەر قاچ دانیشی جگەرە ئەکێشی سوتەکەی بکەوێتە سەر فەرشەکە زۆر حاڵەت بینی بووە بە برین لەسەر دڵم خۆزگە ئەو پارەیەت نەهێنایە بەس ئەوەنە پۆز و تۆزشی لێ نایە و کە سوتوی جگەرەکەت بڕژێنی بەسەر ئەو فەرشەیە هەندێ شت هەیە لە یاسا بە بۆ دەرچوون. نایکەن بە مەرج بەسەر ئەوانی کە چوزانم نەگەر ئەیانەوێت چا چاوپێهین یادی لەدایک بوون بۆ مناڵێکیان بکەن بەڵێ. لەبری ئەوەی کێکەکەش بێنن بڵێی مەرجە بەسەر تۆ هەر کەسێک لە نێو خوێندنگایە یادی لەدایک بوونەکە بە 20 کتێب سی کتێب بێنە بۆ من ئافەرم جوانە. یانی بکەی بە مەرجێک نا بۆ بەسەریەوە شتێکی لە واڵێ پاڵ بۆ ئەمەش. بۆ ناڵێی با دایکێکان باوکێک ببینم حەملەی ڕازاندنەوەی ئەو مەکتەبەی بەدەستیەوە بەس با نەبات نەباتی تەبعی ئەو شتێکی جوانە زۆر ئیتر ئا ڕاستە. وەنیە بۆی مناڵیش فێر بێ فێری ئەوە بێ کە گرنگە ژینگەی خۆ قوتابخانە لە ڕەنگە ڕووی باخچەی هەر خوێندنگایەک هەر بەقەی ئەمەش بێ باوەڕکە ئەوەنەی تێ نەچێ. بەڵێ من لە قوتابخانەیەک لە ڕێگەی خودی مناڵەکان خۆیان نافورەیەکم دروست کرد ڕێک بە قەدەر ئەو نافورەی ئێوە 20 ڕۆژی پێچوو بە چیمەنتۆ بە خشت و بلۆک و ئەمانە دوای پیشتان شتانیان بەس مناڵەکان خۆیان دروستیان کرد و مزەخەیان بۆ دانا و نافورەکە ئیشی کرد و چەپڵیان لێیا و ئەوە چالاکیە ئەوە مناڵ فێرەکە کە دەستی پیس بێ لەگەڵ خۆڵ و چیمەنتۆ ئەمانە وەکو کرێکاریش بەرهەمی کات خۆشی ببینێ. بەڵێ بەڵێ چێژیش وەرەگرێ بەس چێژ لەوە مناڵی مناڵی ئێستا چێژ لەو بابەتانە وەرەگرن وەرناگرێ. مامۆستا میران چونکە ئەوە بۆ سەردەمی ئێمەومانان ڕەنگە زۆر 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 بوو چێژمان لێ یەکێ ببینیبێ یەکێ بەڵام جەژنی لەدایکبوونی بۆ ئێمە بکردایە کێکێکی بچووکی بێنا لە خۆشیانا قاچمان ئەو عەرزەی نا وایە بەس ئێستا ئێستا لە وایە دەرچوون هەر گاڵتەی پێ ئەکا مناڵەکە بڕوا بکە بەس ئەوەیە دایکەکە ئەیوێ دەرکەوێ ئەوێ مناڵەکەی دەرکەوێ ئەوێ باش بە بە نازدار دەرکەوێ لە قوتابخانەکە بۆ ئەوەی بەس یەک هەدەفی هەیە یەک ئامانجی هەیە مناڵەکەی من خۆشەویستە و جیا لەگەڵ هەموو مناڵێکی تر دایک و باوک خۆی فەرقی فەردیەکە هەندێ مدیر خۆی فەرق و فەردیەکە مامۆستا خۆی فڕق فەردیەکە کەچی وەزارتی تەربیە ئەڵێ با نەمێنێ یەکەمین گەورەترین زەربە کە درا لە قوتابخانەکان ئەوە بوو کە موبایل هاتە ژوورەوە بە بیانووی ئەوەی کە activity بڵاو کەینەوە هی چالاکی ئەم قوتابخانەیە و زیرەکی ئەم قوتابیە و جوانی ئەم قوتابی ئەوە ئەوە فەرق فەردیە ئەوە پشتی قوتابخانە حکومەکانی دووەنی تریشکان بۆیە ئێستا خەڵک ڕاکا بۆ هەلێکە لەبەرەوەی سیستم هەیە دایکی کام مناڵ بی باوکی کام مناڵ بیت کە چیتەوێ پرسگە هەیە لە پرسگەکە حەرەسی لێیە فەرموو کاکە چیتەوێ هاتووم بۆ لای مناڵەکەم بێ زەحمەت دانیشە لەوێ تا چاودێرەکە بینێت چاودێرەکە فەرموو کاکە چیتەوێ وەڵامەیە مناڵەکەم ببینم ئیجازەی بۆ وەرگرم فەرموو مامۆستا با بچین بۆ لای مدیر بزانین ڕێگەت پێیانە لە حکومیەکان ئۆ هەر لە خۆیانەوێنە ژوورەوە سیستم نییە پرسگە نیە لە هەندێکی دەگمەن ئەگە پرسگا بێ هەر نییە پرسگە چۆنە ڕۆی بۆ ژوورەوە بڕۆ بەداخەوە ئەوە بێ خۆزگە بەو حکومەت شێوازە. پرسگەی بۆ دانێ نەهێڵێ دایک و باوک بە ئارەزوو دڵی خۆی بێت و بڕۆ باشە وەکو ماڵی مامۆستا قسەیەکی ناخۆشە کردت ساڵێکی پڕ لە ئەشکەنجەیە بۆ ئەرێ وەڵا مامۆستایان بێگومان بەداخەوە. ئینجا چۆن دایک و باوک بتوانن هاوکاری مامۆستا ئازیزەکان بن بۆی کە ئەم ساڵە پر ئەشکنجەیە بگۆڕن بە ساڵێکی پڕ بەرهەم بۆ ئا ئەگەر خوێندکارەکان. هاوکارمان نابن لە ناحیەی مادی و مەعنەویەوە بۆ قوتابخانەکان مەمنونیان ئەبین لە یەک شتا هاوکارمان بن بەس ئەوەنە هاتوچۆ بکەن بڕوا بکەن ڕێگە لە مامۆستا ئەگرن ڕۆژ نیە پانزە بۆ 20 دایک و باوک نەیە مناڵەکەی دەرکەن لە ئینجا بە هین بە سیستمی سەوتی قساکەن فڵان فیسار با بێتە خوارەوە دایکی هاتووە فڵان فیسار با بێتە خوارەوە باوکی هاتووە ئەیا ئەب ئەچن بۆ ئیدارە لەوێ سجلی بۆ کەن و بزان لە کام دەرسا باش نییە باشە بەس ئەمە حەقی بۆ خۆشیان وەرزێکە نییە مامۆستا حەقی میرانەوە؟ خۆیەتی ئەڵێم جارێ مەکتەب کراوەتەوە چونکە ئەگەر من دوو ڕۆژە پرۆگرامی خوێندن ئەڵێمەوە لەوانەیە باش بێ لەم دوو با ڕۆژە ڕۆژێک دیاری ئا بکرێ بۆ کە وت شتانە بەڵێ کە یەک ڕۆژ دیاری بکرێ لە مانگەکە بەڵێ دایک و باوک بۆی هەیە لەو بەڵێ ڕۆژەیە بەڵێ بێ بزانێ لێ کۆبوونەوەی پێچینەوە بکات دایکان لە و ئا کۆ باوکان. بەس تخوا بە کۆبوونەوەی دایک و باوکان جاران زۆر زۆر باش بوو زۆر ماوە یان مهم بوو نەماوە ئێستا بەڵام ماوە بەس بەس هەمووی ئێستا تاک تاکە هەمووی بۆتە خۆڕازانەوەی دایکان باوەڕ و کە من ئەوە باوکان بە و کۆ ئەوە سوپاسی قسەیەک ئەکەم قسەکەشتم پێ بڕی من ئەوە بە کۆبوونەوەی دایک و باوکان نازانم لە هەر خوێندنگایە بکرێ لە خوێندنگای مناڵەکانی خۆشم ئیتر ئەگەر مدیرەکەشیان بینێ نامبینێ یەکێک ئەبێ بچی بۆ لای مامۆستاکە قسە بکەی لەسەر کوڕەکەت نابێ ئەو مناڵەکە چیە کۆبوونەوەی ئەوە دایکان چیە و ئەوە باوکان چیە بۆ ئەم کۆبوونەوەی دایک دایک و و باوکان باوکە کەی وابوو؟ بەڵێ. ئەم دایک و باوکە نازانێ کاو مامۆستای هیلاکە بێ تاک بە تاک بچی بۆ لای قورگی هیلاکە بێ تۆ بە عام خەلەلەکانی مناڵەکان بڵێ بەڵام بە بێ شەرمیش یعنی بڕوا بکە بازە حاڵەتێک هەبووە مدیرەکە زۆر جەریانە هەستاوە توێتی بەڵێ تۆ مناڵەکەت ئاوای کرد ئاوای کرد ئاوای کرد تەریقش مەبەرەوە بۆی هەموو بەڵێ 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 وتی شەرم مەکەن چیتان هەیە بیڵێن لێمان مەشارنەوە ئەگەر حەساسیەتی هەیە بە نۆک و نیسک و ئەمانە پێمان بڵێن بۆی ڕەسم و ناوەکانی هەڵواسین بۆی ئەمانە نەخوا لە حالون بۆی کە برایەوە بانی دوو دووبانی پۆلیسم بۆ نێنی بڵێ مامۆستاکە نەوعە خواردنێکیە ئەنواع ئەشکال کێشەی هەڵسوکەوتی هەیە تکاتان لێکەم وەکو کورسات هیچ نەبێ هیچ نەبێ بڕۆن پشکنین بکەن بۆ قوتابخانانە لە مدیرەکان بپرسن بزانە ئێستا چیتان پێڵە لە خوا بەزیا بێ هیچ کێشەیەکمان نییە بۆ نیتە بۆ ناتوێ ڕاگەیاندنێک قسەکەی تۆ بگەێنێ بە وەزیر بڵێ ئەر والله جگە لەوەی کێشەی ڕەوشت و کێشەی هەڵسوکەوت و کێشەی مادیشمان هەیە با وەزیر خۆشی بێ هەندێک کێشەی تێگەێنم لەوانەیە لە ڕاگەیاندنەوە ڕووم نایە بیڵێم ئێستا بۆ ئەڵێی هیچ کێشەیەکمان نییە ئەوە کە وتی هیچ کێشەیەکمان نییە ئەوە بزانە ئەبارێ بەسەریا کێشە ئەو قوتابخانە. ئەمانەی کە هەمووی باسمان کرد پەیوەندی بە کاریگەری لەسەر پەیوەندی مناڵ بەڵێ بێگومان. پەروەردەی مناڵ هەیە بەڵێ. چونکە لەنێو خوێندنگا وتمان پرۆسەی پەروەردەکردن ئینجا فێرکردن. تۆ دیقەتت کردووە بۆچی لە تەنیشتی قوتابخانەیەک ڕەتەبی کە زەنگ لێ ئەیا جۆل لە تەپە تەپە ئەڵێی عەسکەرم ڕاکە هەمووی بە هات و هاوار و هەمووی ئینەرجی وزە بۆ سێ دەقە لە بەردەمێتی فرسەیەکە پێنج دەقە سێ دەقە ئەبێ پسکیت بخوا شەربەت بخوا ڕاکا بۆ دەبلیوسی ئەبێ لەو ئەلێ کولیە عەسکەریە بڕوا بکە ڕێک کولیە عەسکەری جا قوڕ بەسەر ئەو مناڵانەی کە لە قاتی سەرەوەن جێگەی هەتاکو یە نەخوارە بۆیە خۆیان هەڵەیان لەسەر پلیکانەکان دەست ئەگرن بە پەیژەکانەوە خۆیان هەڵەیان بۆی بگەن بۆ دەبلیوسی بۆ حامیران ئەمەی کە باسمان کرد بۆی بینەران نەڵێن لە تەوەرەکە لایان نا لامان نەناوە بەعکسەوە لەناو ڕۆڵی خێزانەکەین بەڵام بەڕاستی مامۆستاش پەروەردەکارێکی سەرەکی پەروەردەکردنی منداڵە یعنی ئەمەی کە باسیەکەین بەشێک لە هۆکارەکان ڕەنگە لەنێو سیستەمی پەروەردەوە هەڵقوڵێن یعنی بەڕاستی من وەزیری پەروەردە بم گوێ لەم جۆرە بەرنامانە ناگرم من وەزیری پەروەردە بم ئەمڕۆ ئەم بەرنامەی کە جەنابت قسەت لێ کرد تۆ مامۆستایەکی لەنێو پەروەردە بێ ئیشی لەسەر کردی ئەم بابەتانەی کە تۆ هیچمان داوا نییە هیچمان داوا نییە لە وەزارەتی پەروەردە با تۆزێ مناڵەکان وەکو بەشەر وەکو بەشەر ئیسراحەت کەن با فرسەکە بکرێ بە دە دەقە بکرێ بە واز بێنە لە دید و پەیام و خەون و خەیاڵ و خەونە پەمەیەکانی ناو قوتابخانەکان با فرسە بکرێ بە دە دەقە بۆی وەکو بەشەر بتوانێ بچێ بۆ WC بتوانێ ئاو بخواتەوە بتوانێ لەگەڵ دوو ڕەفیقێ قسە بکا. سوێنە لەسەرم ئەو وەختە نەتوانێ بکرێ درەنگ بە پێنج دەقە ئەکرێ کەمتریش. بکرێ بە چارەکێکیش. ئەو لە وەختە قوتابخانە درەنگتر هەلەکە ناڕواتەوە وایە. بۆ ماڵەوە بەڵێ؟ مامۆستا درەنگتر ناڕواتەوە بۆ ماڵەوە قوتابیە؟ با درەنگتریش بڕواتەوە بەس وەکو وەکو بەشەرێکی ئیعتیادی بتوانێ ڕاکە ڕاکە نەکا ئەی من پێت ئەڵێم فرسە نیە مناڵ سەری نەشکێ دەستی لە جێ نەچێ قە ئەمە بۆ پەیوەندی بە پاڵە دوو پست دەوامی و ئەم بابەتانەوە نیە زۆر لە قوتابخانەی 1500 تەلبەی تیایە ڕێک ئەڵێی کولیەی شوڕتە و کولیەی عەسکەریە شەش باش وانەش دانراوە وانەی هونەر و وەرزشیش ناخوێنرێ بەڵام نایخوێنن دوو وانە بەفرێ دوو سەعاتی پێک گرتووە و بەڵێ ئەم دوو سەعاتە تەوزیع ئەکەن بەسەر دا وانەکانی ترا و ئەوە حەلیش بوو بەڵێ. هەستایەنە سەر وا نییە پەروەردە وەرزشیش زەڕوورە بخوێنرێ. ناڵێم بێگومان زەرور زەرورە. نییە بەڵام بەخوا بەداخەوە بەداداچوون کەین تا ئێستاش ئەو دوو وانەیە تۆ لە هەندێک ئەمە ئەمە حکوومیەکانا جەریمە گرنگی پێ نییە نادرێ. قوتابخانەیەک مەجالی هیچی تیا نەبێت لە داهێنان قوتابخانەیەکش مناڵەکان دانیشتون لە شوێنێکی ئاوا مەلا ئەکەن و وێنە ئەکێشن لە جەوێکی ئاوایە وەک جوان لە مۆسیقا بێ بۆ لەبەرەوەی ئەهلیە مناڵی فەرمانبەرێکی وکو جەنابت یان وکو ئەم تاوانی چیە ئەوش لەم وڵاتە ئەژی و لەبەرەوەی مۆزەفە خزمەت بە حکومەت ئەگەیەنێ نەتوانێ بە پارەی ماشەکەی مناڵەکەی بنێرێتە ئەهلیەکان نەگەر ئەگەر ئەگەر لە دەستی من نەبوو وڵات لە دەستی من نەبوو خۆم لە ئەهلی شیشەکەم پارە وەرەگرم بەس یەک قوتابخانەی ئەهلیم ناهێشت یەک باخچەی ئەهلیم ناهێشت بڕوا بکە زانی بۆ هەم ئەبوژێتەوە حکومیەکان و هەم ئیتر بەسە ئیتر تیجارەت کردن بەس بەسەر پەروەردە و باز هەڵدان بەسەر هەندێ مافی مناڵ. دەست خۆش بە مامۆستا میران گیان سوپاس بۆ ئامادەبوونت ماندوو نەبی. سپاسی کورسات دەکەم هیوای سەرکەوتن بۆ جەنابتان. من ئەزانم چەند خەمخۆریە زانم لە نزیکەوە ئاگاداری زۆر سپاس دەکەم. دووبارە سوپاس بۆ ئامادەبوونت. سپاسی ئەوە. ئاری.